دەکەنە دێشی دێشی كل لكن يبدا قلب محمد تطبخ او قايش. کێ قایشت؟ او فقير ايش دك بيشتري دريش بو بس هذا ايش كده ايش كده ايش كده لا. کەم بە خوێن ئێستا لێرە بکە بە جەنازە. حەز لێ ژنی بینی؟ هایدە خۆیان چاوە. کابرا گەلە نەگەر. ئەوە چییە کورە؟ زارا سیروان وەرە کاکە وەرن وەرە دەستی بابت. خوایە ئیشەڵڵە لەو نەخۆشی قەت چاوێ ڕاست ببیتم. وەرن خرب ناو کورە وەرن وەرن دەی وەرن. بەرە ما حاجی بەرێ دەی بەدە دەی بەدە. پشتت دەشوێن بە گۆچانی ئەو زارە ئەو مەسەرەیە بکەیەوە. دەرم دەبی بابم هیچی لێ نییە دەبی بێتەوە مارێ. زارە بارە بابم دە. بابا بابا جان بابا جان. ئیشەڵڵا تۆ وەکو گوڵەپانەی ماڵم ئیشەڵڵا ئیشەکاتەوە لەو بابا جان بابا جان بە قوربانت بم. جانەکەم جانەکە بە چی منە منە ئا لە بیر کرد سیروان. ساڵە ئەمیە سەر بە خۆ قسەی دەکا. ئادێ هەستە بزانم بۆ بەو پیاوە سیروان خیانەت لە من کرد. تۆ چی کارە خۆشتی بۆ فول ئەکتیڤ. هەرسێ کوڕەکە خوێنیان دەڕژن لەو عەرزا لە پێناوی ئەو. خوارێ دەی. ئەو قەزەی ناموسە ناموس. ئەگەر ئەمری خۆتان و شوقەتان و خەمیشتان نەمێنە بە شەریکەتانەوە من ڕەشتم. ئەوە تەواو پێک دەی بەخوای. بڕۆ دەی بڕۆ مامۆستا. یەلا دەی کاکە خۆرس برماریمە. نا شوێش. دەزان تا شتێک کورە. بە خۆ نەگۆ بشۆ. شەرت بیدە بی ئێستاکە دوو زلت بە دلیڤەری لە بۆ بنێرم نییە هەموو قەلبت بشکێن. ئەو پانتۆڵە لەبێ کردووە پانتۆڵ. دەتکوژی بە قورئان. دەرگەی مانێ بشۆ. وەڵا دەنا نوێژی لێ نایە دەبی لێ بچوێن. بەڕاستە. هەدی. هەرسێکتان لۆ مارێ. بە تەقلە لێدان. یەڵا بە تەقلە لێدان. دەی. یەڵا یەڵا. درامای کۆمیدی میک میک هەموو شەوانی مانگی ڕەمەزان دوای بەربانگ.